ئێمە خانمان هەموو لە ماڵێنە، ناتانین هەیە ناتانی ئیش بکا لە دەرێ. ئەم فیستیڤاڵە دەکا، هەم کاری دەستی خۆی عەرزی دەکا و هەم قازانجە چی پێ دەگا. ئەم بە کوبە و بە عروق و بۆرەک و سپاگێتی، دۆڵمەی سپی، چی کفتە، ئەو شتانە بەشداریم کردیە. بە خۆی خواردنەکی تورکیا کورد دروستی دەکا. باش کام خواردنەتان زیاتر خواستی لەسەرەیە؟ کوبە. کوبەکە؟ کوبەکە بەلێ، چونکە گەرمە، بە گەرمی دروست دەکرێ، ئەو شتەکە نوێیە، زیاتر سەرفیاتی لەسەرە. ئەدی ئەگەر ئەو دۆڵمەیە باسێکمان لۆ بکەیت، دۆڵمەی سپی خواستی زیاتر لەسەر یان دۆڵمەی سۆر؟ وەڵاهی ئەمن بەخۆم بە دۆڵمەی سۆر ناکەم، من زیاتر دۆڵمەی سپی دەکەم. دۆڵمەی سۆر ها برادەرەکانی چاردەورمان زیاتر دەینن، زیاتر خەڵکەکە دێ لە بۆ دۆڵمەی سپی. ئەو کوبەیە بە برنجە یان بە؟ برنجە، برنجە، گۆشتیشی لە ناوی. الحمدللە، الحمدللە، تا ئێستا ڕەخنەم لێ نەگیرایە. دێن سەرەتا تێستی دەکەن، تاقی دەکەنەوە، دەچن دەگەڕێن، دیسان دێنەوە، الحمدللە. باشە لە ڕووی شێوەشیانەوە هەست دەکەم تۆزێک جیاوازتر لەوانەی جێیەکانی دی، تۆزێک درێژترن، ئەوە لۆ ئیتووە؟ بەلێ، ئەخر ئەم قیمەی زیاتر تێ دەکەم. قیمەی زیادە لەبان لێ؟ بەلێ بەلێ، قیمەی زیاتر تێ دەکەم، دەرمە با پارەکە حەلال بی. باشە پێکهاتەی ئەو چی کوفتەیە چییە گەر لۆم باس کەیت؟ وەڵاهی بەخۆی سەرەکیەکەی ئاردە ساوارە، یعنی ساواری وردە، بەس یە شتی کەشی زۆر تێ دەکرێت، سماقە و سرکەیە و خێیە و بەهاراتە و. بەلێ بەخۆم page م هەیە، لە ماڵێ کار دەکەم، یعنی order م هەیە. بەلێ بەلێ، خواردن دروست دەکەم، order م هەیە، خەڵک داوا دەکەم دروستی دەکەم لەبۆی. بەس ئەمن بەشداری فیستیڤاڵانیش دەکەم، هەر فیستیڤاڵێک لە کولیەکان هەبی، لە دەرێ هەبی، ئەم بەس بەشداری. فیستیڤاڵەکان لۆ چ گرنگن بە نسبەتی بەڕێزتان؟ وەڵاهی دەزانین لۆ چی گرنگە؟ ئێمە خانمان هەموو لە ماڵێنە، ناتانین هەیە ناتانی ئیش بکا لە دەرێ. ئەم فیستیڤاڵە دەکا، هەم کاری دەستی خۆی عەرزی دەکا و هەم قازانجە چی پێ دەگا.